پشتی کردنی هزکانی پیشمرگل سنگر کانی برگری لخایشی کردوسان لین چین و تیوشکان و بردوام و لو چوارچه ویش داوود دیشی تندرسی سلیمانی و کومالی کارجارانی تندرسی کردوسان سنگر کانی پیشمرگل لسنونی قضایی دا حق بسر کرده و چند تیمی که خوبخشیان لسنگر کان دا للای هزکانی پیشمرگل زیجی کرد تالکاتی پیویز دا اوکارو یارمتی داری پیشمرگل بند بۆ دەربڕینی پاڵپشتی و پشتیوانی خۆیان بۆ هێزەکانی پێشمەرگە لە سەنگەرەکانی بەرگری وەفدێکی تەندروستی سلێمانی و کۆمەڵەی کارگێڕانی تەندروستی کوردستان لقی سلێمانی هێزەکانی پێشمەرگەی کوردستانیان لە سنووری قەزایدا حقوق بەسەر کردەوە و سوپاس و پێزانینی خۆیان بۆ هێزەکانی پێشمەرگە دەربڕی کە بەرگری لە خاکی پیرۆزی کوردستان دەکەن وەکو ئەوەی کە کاریگەریمان لەسەر جەبەکان بە تەواجدی تیمە تەندروستیەکانمان دارە برادرانی کارگەر ئیدارەکانیش کۆمەڵی کارگەر ئیداری ئەمڕۆ بە خۆراک و کۆمەکی مادی هاوکاریان کردووە لەم وەزع سیاسیە ئێمە سپاسیان ەکەین سپاسی سەرجەم ئەو کەسانەش ەکەین کە بەردەوام هاوکاری هێزی پێشمەرگە و هاوکاری تیمە تەندروستیەکانمان ەکەن هەمیشە تیمەکانمان لە بەرەکانی جەنگە ئامادەبوونیان هەیە وەرە ئەمڕۆ تیمێکی کەمان هێناوەتە ناو بەرەکانی جەنگە و ئامادەبوونیان هەیە لەگەڵ برا پێشمەرگەکانە بۆ بەرانگاربوونەوەی تیرۆریستانی داعش ئێمەش وەکو کۆمەڵی کارگێڕانی تەندروستی ویستمان هاوکاری برا پێشمەرگەکانمان بین ویستمان بەشێکمان هەبێ لەم هاوکاریە ئەگەر نەمانتوانی بێ لە جەنگا بەشدار بین بە کۆمەک و هاوکاری و بەخواردن هاوکاری برا پێشمەرگەکانمان بکەین ئێمە وەکو تیمی خۆبەخشی کارمەندانی تەندروستی شان بەشانی برا پێشمەرگەکان بۆ ڕزگارکردنی خاکی کوردستان بۆ دیفاعکردن لە خاکی خۆمان بۆ دەرنانی داعش لە وڵاتی کوردستان هاتوین شان بەشانی برا پێشمەرگەکانمان هاوکاریان ئەکەین و وەکو تیمێکی تەندروستی لەگەڵیان ئەمێنینەوانێ و لە هەر شوێنێکە لە هەر کاتێکا پێویست بە ئیشی ئێمە بکا بە کاری ئێمە بکا ئامادانی خۆبەخشانە لەگەڵانە بمێنینەوانێ هێزەکانی پێشمەرگەی کوردستان خۆشحاڵن بۆ پاڵپشتیە و پشتیوانیەی کۆمەڵانی خەڵکی کوردستان چونکە پاڵپشتی هاوڵاتیان وەرەی زیاتریان پێدەبەخشێت هاتونی دێرە تا دواتڵۆپی خوێن خوێنی خۆمانە بەخشین بەڵێنی خۆشمان دووپات دەکەینەوە کە لەم خاکە نەڕۆین تا تیرۆرسانی داعش ڕاونێنین لێرە خەڵکی کوردستان دڵنیا دەکەینەوە تا تیرۆرستان لەم خاکە دەرنەکەین هەرگیز لێرە ناڕۆین تا دواتڵۆپی خوێنمان بەرگری لە خاک و شەرەفی کورد و کوردستان ەکەین و ئێمە وەکو لیوای سەید پاسەوانی سنووری سلێمانی بە فەرماندەی عەمی بەڕێز عەمید فەخرەدین عەبدوڵڵا حەمە سەعید فەرماندەی لیوا و ئەفسەرجەم ئەفسەران و پاسەوانەکانی لیواکەمان 11/2014 ئەرچی ئەرکمان لێرە پێس پێردە لە سەنگەرەکانی بەرگری لە دژی تیرۆرستانی داعش لە 11/2014 لێرەینا ستاژ ئەو تیمی تەندروستی سلێمانی سەردانی جەبهەکان دەکا بە بەردەوام و زۆر سوپاسیان ئەکەین بە خێراتنیان دەکەین هاوکاری تەواومان بوونە لە چارەسەرکردنی بریندار و نەخۆش و نەخۆشەکانی لیواکەمان و هێزەکانی پێشمەرگەی کوردستان و هەر لێرەشەوە بە ناوی لیوای سەید پاسەوانی سنووری سلێمانی و سەرجەم ئەفسەر و پاسەوانەکان بەڵێنی خۆمان دووپات دەکەینەوە کە بەرگری لە خاکی پیرۆزی کوردستان بکەین و داعشانیش لە خاکی کوردستان وەدەرنێین و دەریان کرێن هێزەکانی پێشمەرگەی کوردستان بوونەتە قەڵغانێک لە سەنگەرەکانی بەرگری دژی دوژمنان و تیرۆرستان وەستاون و ڕێگە نادەن جارێکی دیکە تیرۆرستان و دوژمنان بێنە سەر خاکی کوردستان محەممەد ئەڵماس کەناڵی ئاسمانی کەرکووک قەزای داقووق دەگە تەڵەبانی